ئازیزان ئەمڕۆ بیستی پێنج ڕۆژی جیهانی بەرهەمە بۆ هەموو ئەو کەسانەی کە کارێکیان هەیە بزنسێکیان هەیە یاخود بیرۆکەیەکیان هەیە ئەیانەوێت بۆ نمونە بیرۆکەکەیان فراوانتر بکەن بزنسەکەیان گەورەتر بکەن کارەکەیان گەورەتر بکەن ئەتوان سوود لەم تەوەرەی ئەمڕۆمان ببینن هەندێک کار هەیە ئاری ئەگەرچی کارەکە کۆنە، بەڵام ئەگەر تۆ بێت و بیرۆکەی نوێ و داهێنەرانەی تیا ئەنجام بەیت، ڕەنگە ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە بەرهەمت زیاتر بێت، فرۆشت زیاتر بێت. ئینجا ئەمڕۆ ئێمە هەوڵین لەسەر هەندێک لەم بابەتانە گفتوگۆ بکەین، تۆ لە کۆمپانیایەکا کار ئەکەیت، چۆن بتوانیت جێدەستی خۆت جێ بێڵیت، بەرهەم لەنێو کۆمپانیاکەدا زیاد بکەیت. لەسەر ئەم بابەتانە ئەمڕۆ گفتوگۆیەکی چڕوپڕەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک گەشتیار غەریب کە بەڕێزیان ڕاوێژکار و نووسەری بواری بزنسن. کاک گەشتیار بەخێر سڵاو بێی لێ بە کاک بەخێر زۆر بێی زۆر سپاستان ئەکەم بەخێر زۆر بێی دڵخۆشم سەرچاوە کە لێرەم ئێمە سپاس بۆ ئێوە. خۆشحاڵترین ئەمڕۆ ڕۆژی جیهانی بەرهەمە پێمان بڵێ دروستە. ڕۆژێک دانراوە بۆم بابەتە چ گرنگیەکی هەیە؟ تەبعەن ڕۆژی جیهانی بەرهەم کە لە ساڵی 2018 وە دەستی پێکردووە بەرەنجامی ئەو گروپێک بوون کە Mind the Product یان ناوبووە ئەم گروپە ساڵانە هاتوون کۆبوونەوەیان کردووە لەسەر ئەوەی بەرهەمەکانی خۆیان گەشە پێ بدەن دوایی لە شوێنێکا بڕیاریان داوە لە هەموو مانگی پێنجێکا یەکێک لە چوارشەمەکان یا سێیەم یا چوارەم چوارشەمە تەرخان کەن بۆ ڕۆژی جیهانی بەرهەم. بۆچی؟ بۆ ئەوەی کە کۆبوونەوە بکرێ هەموو ئەو کەسانەی کە لە کۆمپانیا جیاوازەکانە لە سوڕی بەرهەمهێنانان کۆببنەوە ئیتر هەر لە دیزاینەرەکەوە هەتا بەرهەمهێنەرەکەوە تا ئەو کەسەی بیرۆکەکەی هەیە گفتوگۆ بکەن با بڵێن سیمیناراتی جیاواز کەن بە هەموو ئەم کۆبوونەوە گفتوگۆکردنانە وا بکا هەم quality بەرهەم باشتر ببێ لە دنیایا هەم وابکا بەرهەمەکان خۆیان باشتر ببن و زیاتر بەرەو پێشەوە بچن، لێرەوە وای کردووە کە ڕۆژەکە دروست بووە ڕۆژێکیان تەرخان کردووە بۆ ڕۆژی جیهانی بەرهەم. کەواتە بەرهەم مەبەست لەوە نییە کە زۆر کار بکەی، بەڵکو مەبەست لەوەیە کە ڕەنگە بە کەمترین کات زۆرترین بەڵێ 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 جا یەک شت زۆر گرنگە لێرە ئەوان کە ناویان ناوە بەرهەم مەبەستیان تەنها خودی بەرهەمێکی فیزیکی نییە هەر شتێک کە تۆ دابینی کەی بۆ کڕیارەکە بەرهەمە ئیتر ئەوان خزمەتگوزاریەکانیشیان خستۆتە ناوی یانی ڕۆژی جیهانی بەرهەم ئەکرێ بۆیاخچێکیش بگرێتەوە ئەکرێ گەچکارێکیش بگرێتەوە چونکە ئەوەش بەرهەمە با ئەزموونێکی خۆتت هەبێ ئەوان وا حسابیان کردووە هەرچەند ئێمەمانان کە لەسەر بزنس قسەکەین ئەڵێین ئەوان خزمەتگوزاری ئەمەیان بەرهەمە جیایەکەینەوە بەڵام ڕۆژەکە بۆ هەموویەتی بە یەک جار چونکە بزنس ئەبێ شتێکت هەبێ بۆ ئەوەی بیفرۆشی بە کڕیارەکە، دوای کڕیارەکە بێتەوە دووبارە بیکڕێتەوە. ئەو شتەی کە هەتە بۆ فرۆشتن، ئیتر یا بەرهەمە یا خزمەتگوزارییە، ئەوان هەموویان بە یەکجار ڕۆژی ڕۆژێکیان بۆ دروست کردوە بە ناوی ڕۆژی جیهانی بەرهەمەوە. باشە کاک گەشتیار ناکرێت باسی بەرهەم بکەین و باسی بیرۆکە نەکەین وانیە؟ 100%. ئێستا ڕەنگە سەدان گەنج هەبێت خەونی ئەوەی هەبێت بزنسێکی بچوک بۆ خۆی دابنێت ڕەنگە بیرۆکەکە لە مێشکیا گەڵاڵە بووبێ، ڕەنگە مێشکی بۆ بیرۆکە هەر نەچێ. جوان، تۆ ڕاستە. پێمان بڵێ بیرۆکە لە کوێوە دێت؟ بیرۆکە لە چییەوە سەرچاوە گرێت؟ بیرۆکە ئەکرێت بنیاتی بیرۆکەکە دوایی بەرهەمێکی زۆر باش دروست بکات؟ لە بیرۆکەیا ئەتوانین بوەستین؟ ستۆپ بکەین؟ قسەیەکی زۆر زۆر مەعقولە. تەبعەن من قسەی تۆزە جیاواز و نامۆم لەم بابەتانە زۆر پێیە. بیرۆکە نییە کە بزنس سەرکەوتووەکا. بەڵکو بیرۆکە نییە. بەڵێ. ئێمە تا ئێستا دەیان هەزار کتێبمان هەیە لەسەر گەشە لەسەر گەشەپێدانی بزنس نووسراوە. ئەگەر بڕۆی بە ChatGPT بڵێی ئەم 10,000 کتێبەی کە هەمانە باسی گەشەپێدانی بزنس ئەکا پوختەی هەر هەموویان پێمان ئەڵێ گەشەپێدانی بزنس پەیوەندی بە چیەوە هەیە پێمان ئەڵێ گەشەپێدانی بزنس پەیوەندی بەو کەسەوە هەیە کە بزنسەکە دروستەکا کەواتە جوانترین بیرۆکەی سەر زەوی بێنین بیدەینە دەست گەنجێکی ئیهمال شکست دەهێنێت. بیرۆکەیەکی ئاسایی بێنین بیدەینە دەست گەنجێکی بەتوانای پابەند سەرکەوتویەکە ئەمە بەشی یەکەم کە زۆر گرنگە ئەم ئەی مەوزوعە پارە ئیت ئەوانە کۆمەڵە ئەوە شتە زۆری گرێتەوە بەڵام بەستینەوە بە پابەند پارەشی پێ پابەند نەبێ بوون پابەند بێ ئا پارەی بۆ پەیاکە پابەند بوونەکە زۆر زۆر مهمە ڕاست دووەم قسە ئایا بیرۆکە لە کوێوە دروست ئەبێت؟ تەبعەن بیرۆکە شتێک نییە کە ئێمە بتوانین زۆر زۆر داهێنانکارانە بین شتێک هەر لە نەبوو بێنینە ئا چۆن بیرۆکەیەکی نوێ بەڵێ دروست بکەن ئا. بیرۆکەیەکی نوێ لەوە دروست ئەبێ ئێستە شتێ بوونی هەیە ئەمانەوێ ئەم شتە گەشە پێ بدەین یان شتێک هەیە ئەمانەوێ باشتری کەین بۆ نموونە ئێستە بەستەنی بوونی هەیە هەموو کەسێ بەستەنی ئەخوا فکرەی ئەومان بۆ دروست بێ تامێکی جیاوازی بەستەنی دا بێنینە بازاڕەوە ئەمە بیرۆکەیەکی نوێیە بیرۆکەی نوێ یان شتێک هەیە کە ئەکرێ تۆزێ قورس و ناڕەحەتە بۆ کڕیارەکە وای لێ بکەین کە ئەمە ئاسانتر بێ بۆ کڕیارەکە بۆ نموونە لە ڕابردووە کاتێ چووین مریشکمان کڕیوە پێویست بووە بڕۆین بۆ دوکانێک مریشک فرۆشیەکە تۆزێ پاک و خاوێن نەبووە بۆنی لێ هاتووە مریشکەکە دوای تەڕ بووە کە چاکراوە لە ماڵ و پێویست بووە چاپ بکرێتەوە جارێکی تر کەوابێ بیرۆکەیەکی نوێ لەویا ئەوەیە کە مریشک فرێشێک لە دایک ببێت وای لێ بکەی ئەو کڕیارە کە مریشکەکە ئەباتەوە بۆ ماڵەوە مریشکەکە fresh بێت تەنها بیکاتە ناو مەنجەڵەکە و لێی بنێ کەواتە بیرۆکەی نوێ بریتیە لەوەی کە ئێستە کڕیارەکان لە چی بێتاقەتن تا من ئەو بێتاقەتیان کەم کەمەوە و بێتە هۆکاری سەرچاوەیەکی داهات بۆ من بەڵێ بیرۆکەی نوێ لێرەوە لە دایک ئەبێت بیرۆکەی نوێ لێوە لە دایک ئەبێت کە ئێستا شتێک هەیە کێشەیە و ئەم کێشەیە وای لێ بکەین ئاسانتر بێت کەمتر کڕیارەکەمان و بکات باشە بیرۆکەیەک دروست ئەبێت. بیرۆکەی نوێ هەر ئەوەیە بۆ نموونە کاک گەشتیار کەسێک حەز بەوە بکات. خواردنگەیەک دابنێ بڵێ جا خۆ هەر لەم شوێنە خواردنگەی تر هەیە من داشینم ئەگەری ئەوەی هەیە کە زەرەر کەم قازانج نەکەم مەبەستت لەوەیە بۆ نمونە با خواردنگەکە با ڕێستۆرانتەکە دانێ بەڵام بیرۆکەی نوێ بۆ پێشکەشکردنی خواردنەکان بەرپا بکە. قسەیەکی زۆر زۆر مەعقولت کرد وشەی ئەگەرێ بەکارهێنا جارێ ئەبێ ئێمە بزانین بزنس یانی ئەگەر ئێمە کە بزنس دروست ئەکەین هەمیشە ئەگەری شکستهێنان و ئەگەری سەرکەوتنمان هەیە باشە ئیشی ئێمە پێش دروستکردنی بزنس ئەوەیە ئەگەری شکستهێنانی خۆمان دابەزێنین بۆ خواری خوارەوە یانی بێینە نزیک 1% ئەگەری شکستهێنانمان نەک ئەگەری شکستهێنانمان 90% بێت ئەگەر من گەنجێک بم تا ئێستا هیچ جۆرە بزنسێکم نەکردبێت تا ئێستا یەک دانە بەرهەمم نەفرۆشتبێت لە ژیانما بەڵام بیرۆکەیەکی زۆر جوانم پێیە وە بچم بەم بیرۆکە جوانە دەست پێ بکەم پارەیەکیشی بۆ قەرز کەم بە ئەگەری شکستهێنانی خۆم ئەگەیەنمە نزیکی 90% یانی زۆر زۆر بەرزی ئەکەمەوە بەڵام ئەگەر بێم کەسێک بم کە دە ساڵە لەو بازاڕە ئیشەکەم کڕیارێکی زۆر زۆرم ناسێ بازاڕێکی زۆر زۆر باشم هەیە ئێستە بێم بەرهەمێک زیاد کەم بۆ ناو بەرهەمەکانی خۆم بۆ نمونە من بەستەنی فرۆشێکی گەورەم هەیە بەستەنی ترش زیاد دەکەم کە بەستەنی ترش زیاد دەکەم بۆ ناو بەرهەمەکانی خۆم من پێشتر کڕیارم هەیە خەڵکم ناسێ خەڵک یەت و ئەڕوا ئەم جۆرە بەرهەمە مادەم ئەخەمە پاڵ بەرهەمەکانی تر ئەگەری شکستهێنانی ئەم بەرهەمەم زۆر دابەزێنم جار ئەگەری شکستهێنانی بزنسەکەم هەر زۆر زۆر دابەزێنم کەواتە قسەیەکی زۆر مهیم هەیە کە گەنج تۆزێک قورس ئەتوانێ لەمە تێبگا. ئەکرێ گەنجێک بە بیرۆکەیەکی کۆنی زۆر زۆر دووبارە سەرکەوتوو ببێت. بۆچی؟ چونکە کڕیاری هەیە بیرۆکەکە. عادەتەن بیرۆکەیەکی کۆن کە کڕیاری هەیە کە تاقی کراوەتەوە ئەگەری سەرکەوتنمان بەرز ئەکاتەوە. نموونەی شووتی فرۆشییەکمان باس کرد. ئەگەر ئێمە بڕۆین ئێستا لەسەر شەستی پیکابێ شووتی دابنێین بە ئەگەری زۆر زۆر پێش دوو سەعاتی تر ئێمە شووتییەک ئەفرۆشین. یانی ئیتر ئەوە شتێکە زەمانەت کراوە. بۆچی؟ چونکە کڕیاری هەیە شووتییەکە. یانی بیرۆکەکە پێشتر تاقی کراوەتەوە کڕیاری هەیە. و تاو ئەفرۆشێ ئەوجا گەر ئێمە بووین بە بەقاڵ و بووین بە شووتی فرۆش ماوەی دوو ساڵە بەقاڵیەکەین ئەوجا کاتی ئەوەیە ئێمە بین لە ناو بەقاڵیەکەیا بیر لەوە کەینەوە کڕیار لە چی مانووە مانووبوونی کڕیار کەم کەینەوە بۆ نموونە ئەکرێت یەکێ لە فکرەکانەوە بێ کە ئێمە بێین شووتی پارچەکراو بنێرین بۆ ماڵەوە ڕاست کەواتە شووتی پارچە خۆش پارچە کو پارچە ئێستا کراوەکە ئێستا بیرۆکەیەکە خەریکە ناردن وای بۆ لێ بەڵێ باشە باشە وەک ئیتر بیرۆکەی جیاواز زۆر زۆرە هەر بیرۆکەکە ئێمە بیری لێکەین و ڕەنگە کەسێ پێش ئێمە بیری ئەی لێ باشە کردبێتەوە ترس چەندە لێرەیا ڕێگرە بێ هەندێک کەس هەیە من بیرۆکەی نوێم جوانە. هەیە ئەمەوێ کارێک بزنسێکی تایبەتی خۆمم هەبێت و یانی بیر لەوە کەم وەڵم ئەی باشە من ئەگەر ئەم هەموو پارەی چەند ساڵە کۆم کردوتە بۆی کە لە بزنسێکا داینم وڵا نیکەم ئەترسم زەرەرکەم یان سەرکەوتو نەبم پیا ئەو ترسە ڕێگرە جارێ لێرە دووبارە بێ من قسەیەکی نامۆ بکەمەوە دووبارە ترس شتێکە بەشێکە لە بزنس ئێمە دوو جۆر ترسمان هەیە، ترسێکمان ترسێکە کە ئەمانوەستێنێ نایەڵێ هیچ ئیشێ بکەین، ترسێکی تریشمان ترسێکە کە ئەمانترسێنێ بەڵام ئیشەکەین بە ترسەوە. ترسی پۆزەتیفە. بەڵێ، مەحموودی موعەزەمی ئەڵێت بە ترسەوە ئیش بکە. کورت و پوخت. کە بە ترسەوە ئیشت کرد چ هەستێکت هەیە؟ قەلەقیت هەیە. بۆیە هەر کەس یەتە ناو جیهانی بزنسەوە پێی ئەڵێین بەخێر بێ بۆ جیهانی قەلەقی. چونکە بزنس یانی جیهانی قەلەقی، هەمیشە ئەبێ قەلەق بی، قەلەقی لەوەی بەرهەمەکەت سەرکەوتوو نەبێ، قەرزەکەی بازاڕت بۆ نەدرێتەوە، کڕیارێکی ناڕازیت بۆ دروست بێ، ڕکابەرێکی خراپت بۆ دروست بێ، بزنس یانی جیهانی قەلەقی، مادەم بزنس قبوڵ ئەکەیت ئەبێ جیهانی قەلەقی قبوڵ کەیت. لێرە قسەیەکی تر یەتە پێشەوە ئەڵێن ئەگەر سەرکێشی نەکەی سەرکەوتوو نابی، من بە هیچ جۆرێک لەگەڵ سەرکێشیش هەر نیم، پێم وایە سەرکێشی کردن ئەگەر سەرکەوتووش بێت هەر جوان نەبووە. بۆچی؟ چونکە ئەگەر لە سەرکێشییەکا ئێمە سەرکەوتوو بووین سەرکێشییەکی گەورەترەکەین بەدوایە. ئەگەر دوو سەرکێشیش سەرکەوتوو بووین لە سەرکێشی سێیەما هەموو دوانەکەی پێشتر ئەسڕینەوە. بۆیە زۆر جار کاتێ سەرکێشییەکی گەورە ئەکەین ئەوەی کە کردوومانە لە ڕابردووا لەناوی بەین. ئەبێ بە ترسەوە بزنس بکەین نەک بە سەرکێشی باشە. پەلامار بەین هەرچی هاتە بەردەستمان. بۆی بەسەر ئەو ترسانەیا زاڵ بین و ئەو ئەگەرانەی کە تۆ باسیەکەی چونکە بەڵێ. باست گوتت بزنس ئەگەرە. بۆی لەم ئەگەرانە چونکە ئەگەر ڕا ڕای دروست دەکا 100%. ڕاوێژکاری بزنسمان هەیە ئەوەتا یەکێک لە بەردەممان هەیە وانیە دەیان ڕاوێژکاری ترمان بەڵێ هەیە ڕەنگە دروستە. پیشەکەیان ڕاوێژکار بێت و من یەک کە ترسم هەیە ئەگەرێک لە مێشکمایە تۆ بم ڕێگە ڕاستەکەم پیشان بەی لێرە خەڵک ڕاوێژ بە ڕاوێژکارەکان ئەکات؟ لێرە ئەو هۆشیاریە خەریکە دروست ئەبێت بەرەو خەریکە. باشتریش ڕۆشتوە بەڵێ چونکە ئێستا من هەر خۆم سەدان کەسی جیاواز هەبووە کە هاتووە لای من ئێستا فایلێکی تایبەت بە خۆی هەیە و کە ڕاوێژمان هەبووە بۆ خۆی و بۆ بزنسەکەی چونکە هەندێ من جار لە هەر سەرەتا بزنسیشی وتم نەبووە. بیرۆکەکە ئەکرێ لە بیرۆکەکەیا دەست هەڵگرین وانیە؟ بەڵێ ئەکرێ لە بیرۆکەکە دەست هەڵگرێ یا ئەکرێ بیرۆکەکە جێبەجێ کا و زەرەر کات وایە. باشە. چونکە هەندێ جار کەسەکە مەترسی زۆر لەسەر شانە خەڵکی وا هەیە دێ دەیەوێ بزنسێک دروست کا ئێمە پێی ئەڵێین مەکە بۆچی نەکەین ئەڵێن چونکە ئەگەری شکستهێنانت زۆر زۆر بەرزە ئەی چی بکەم وەرە جارێ ساڵی یەکەم ئەم شتە بکە دوو ساڵ ئەوە بکە خەڵک کە بیر لە بزنس ئەکاتەوە هەندێک جار وەکو شتی پرۆسێکی یەک دوو ساڵی بیر لە بزنس ئەکاتەوە بزنس باش. پرۆسێکی پانزە 20 ساڵیە کاتێ تۆ وتت من پانزە ساڵی تر خەریکی ئەم بزنسە ئەبم دەی ساڵی یەکەم و دووەم و سێم زۆر ئاساییە لات ئەگەر بیکەی بە قوربانی بۆ پرۆسەکە یانی خێرا پارەت دەست نەکەوێت بچی کارمەند بی بچی ڕێگەی بۆ بدۆزیتەوە تا بیرۆکەکە سەرکەوتوو باشە بکەیت. کاک گەشتیار خۆ یەکلایی کردنەوە لە بزنسەکەیا ئەمە چەندە گرنگە بۆ نمونە زۆر کەس هەیە تا ئێستا خۆی یەکلایی نەکردۆتەوە ئەیەوێ لە چ لە چ بوارێکا کار بکا بۆ نمونە بە کۆڵانێکا ڕۆ ئەڵێ وەڵا مارکێت دانێم بە شوێنێک ترا ڕواڵێ سەمونخانە دانێم دوکانی مریشک دانێم چوزانم ئەنوا و ئاشکاڵ بیرۆکەی بۆیەت کە بیەوێت بەڵێ داینە بەڵێ خۆی بەڵێ. لەسەر دانەیەکیان یەکلایی نەکردۆتەوە ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە بزنسەکەی سەرکەوتوو نەبێت تەبعەن دواتر ئەم قەلەقیە. هۆکاری ئەوە چییە کە چەند بیرۆکەیەکی هەیە؟ کتێبێکمان هەیە بۆچی زیرەکەکان دەوڵەمەند نابن عەلی ئیرانمەنش نووسیوێتی. کتێبەکەی شتێکی زۆر زۆر جوانی تیایە زیرەکەکان هەمیشە متمانە بەخۆبوونێکی بێ بنەمایان هەیە. متمانەیان ئەونە بە خۆیان هەیە ئەڵێن لەمەشا سەرکەوتووم لەوەشا سەرکەوتووم لەوەشا سەرکەوتووم بەس بە بڕوای منەوە تەنها خۆ خەڵەتاندنە ئێمە ئەبێت یەکەم جار ڕازی ببین بەوەی کە وزەمان کەمە توانامان کەمە و کاتیشمان کەمە هەر بەشی بیرۆکەیەکەکە ئەمە بەشی یەکەم دووەم جار ڕازی ببین ئەگەر تەنها یەک بیرۆکەمان هەبێ لەسەر زەویا و ئەم بیرۆکەیە بەرین هەتا کۆتایی دنیا خەریکی ببین زۆر زۆر زیاتر سەرکەوتوو بین لە کەسێک کە 50 بیرۆکەی هەیە زۆر زۆر زیاتر سەرکەوتوو بین و بە ئەگەری بە ئەندازەی پێویستیش کڕیار لە بازاڕەکە هەیە بۆ هەر بیرۆکەیەک کە ئێمە هەمان بێ. ئەمە خاڵێکی زۆر گرنگە. زائیدەن یەکلابوونەوە زۆر زۆر گرنگە بۆ ژیانی ئێمە. بۆچی یەکلابوونەوە گرنگە؟ چونکە ئێمە لە دوای پێنج ساڵ لە بزنسکردنەوە ئەمجا هەموو دۆخە جیاوازەکانی بزنسمان بینیوە. هەندێک کەس لە دوو هەزار لە ساڵی 2003 وە بزنسی هەبوو ساڵی 2020 کۆرۆنای بینیوە. هەندێک کەس ئەم ساڵی 2025 و 26 کۆمەڵە قەیرانی جەنگی قورسمان بینی تا بتوانین تێی بگەین بزانین لە کاتی جەنگەکانە چۆن مامەڵەی بزنسەکانی خۆمان بکەین بۆیە هەموو هەلەکانی ناو بزنس جەنگەکەی کرد بە بزنس و سوودی لەوە وەرگرت. بە دڵنی ئەوەی کە زۆر زۆر مهیمە کاتێ ئێمە بزنسمان هەیە پێویستمان بە پێنج بۆ دە ساڵ کات هەیە بۆ ئەوەی دوو شت ببینین یەک دۆخی نەخوازراو دوو هەلی ناو بزنسەکە. یانی نهێنی بەردەوامی بزنس بەردەوامیەکەیەتی. بەردەوام بوون چونکە کە لە بەردەوام بوونا کڕیارەمان ناسێ لە بەردەوام بوونا خۆمان تێگەین مەرج نییە نەخێر مەرج نییە چونکە بێ ژمارەکان پشتیوانی بکەن. کاکە مەبەست بێ پشوو درێژ بی کە تۆ دوکانێکت دانا چاوەڕێی ئەوە نەکەی هەر یەکسەر لە یەکەم مانگ و لە یەکەم چوزانم هەفتەیا بڵێی ئەوە من خۆ زەرەرم لێرە کردووە قازانجم نەکردووە پشوو درێژی لە بزنسا پشوو چەندە درێژی گرنگە. گرنگە بەس لێرە کۆمەڵە شتی تر دێنە پێشەوە بە بەشێکیان ژمێریاری و ژمارەکانە ژمارەکان چیمان پێڵێن لە ناو بزنسا کاتێ تۆ نەخۆشێک هەیە ئەچێ بۆ لای دکتۆرێک یەت سەیری فەحسێکی بووە کا سەیری فەحسەکە ئەکا کاتێ بزنسێ دێ بۆ لای ئێمە ئێمە بێ سەیری ژمارەکانی کەین بزانین ڕێڕەوی ژمارەکانی لە ڕابردووە چی ڕووی داوە بزنسێ سێ ساڵ تەمەنیەتی ئەم سێ ساڵە شەش مانگی یەکەمی زۆر باش بووە دوایی خراپ بووە بێ بزانین بۆچی خراپ بووە هەندێک جار کە بزنس خراپە بێ خاوەن بزنسەکەیە کێشەکە هەنێ جار بەرهەمەکەیە هەنێ جار ستافەکەیەتی کە بۆیە با بەڕێوە هەنێ جار سیستمی مارکتینگەکەیەتی زۆر جار ئێمە کە باسی بزنسەکەین پەیوەندی گۆڕاوی ئەوەندە زۆرمان هەیە لە ناو بزنسە ئەوەندە گۆڕاوەکان زۆرن جاری وا هەیە زانی ڕێک کێشەکە لە چیە چێ کێشەکە لەوە چە کەسێک ئێمە بانگەکە ئەڵێ بزنسەکەم تێک چووە وەرە بزانین چۆن چاکی کەینەوە وەکو وایە گوڵدانێکی دانابێ لە ماڵەوە هیچ ئاوی نەکردبێتە گوڵدانەکەی سە بڵێ گوڵەکەم وشک بووە چۆن ئەتوانین ئەم گوڵە چاکەینەوە کە وشک بووە ئێ تۆ ئاوت تێ نەکردووە بزنسیش کاتێ تۆ بازاڕکاری و ڕیکلامکردن لە ناو بزنسەکەیا بوونی نەبوو مانگانە پارەی تیا خەرج نەکرا کڕیاری تازەی بۆ نەهێنرا کڕیارە کۆنەکان دووبارە نەهێنرانەوە بۆ ناو بزنسەکە بە بێ ئەوەی خۆت بتەوێ ئەو گوڵە وشکە بێت ئەو بزنسە یەتە دوا و لاوازە بێت. باشە ژینگەی بزنس دەوری هەیە کاک گەشتیار بۆ نمونە باسی نوێگەریمان کرد لە کارێکا لە بەڵێ. بوارێکی بازرگانیە ڕەنگە بۆ وڵاتانی ڕۆژئاوا و ئەوروپا نوێگەری زۆر بابەتێک بێت خەڵک حەزی لێ بکا وانیە؟ بەڵێ. لای ئێمە ترس لە نوێگەری بابەتێکە و کەسمان نکۆڵی لێ ناکەین هەمیشە ترسمان هەیە لە نوێگەری و پێمان وایە کارێکی تازە کە دایبنێن ڕەنگە زیانەک بە زیان بشکێتەوە بەسەرمانە وەکو لە قازانج بەراورد بەو ژینگەیە مەسەلەن ژینگەیەکی ڕۆژاوایی لەگەڵ ژینگەیەکی ڕۆژهەڵاتی فەرقی هەیە بۆ بزنس بۆ سەرکەوتنی بزنس؟ ئێمە ئەتوانین بڵێین ئێمە لە سلێمانین لەگەڵ هەولێرا فەرقمان هەیە، لە سلێمانین لەگەڵ عەربەتا ئەمە فەرقمان لە هەیە، یەک لەگەڵ وڵاتە. هەڵەبجە جیاوازیمان هەیە. وایە. یانی کۆمەڵێک ئەساسیاتمان هەیە کە لە هەموو شوێنێکا وەڵام ئەیاتەوە. بۆ نموونە هەموو کاتێک کڕیار بۆ قازانجی خۆی ئەکڕێت. وایە. هەموو کاتێک کڕیار ئەبێ هەستی خۆش بێ. کۆمەڵێک بنەمامان هەیە جواب ئەداتەوە. بەڵام سایکۆلۆژیای کڕیارەکان ئەگۆڕێت. یانی شتێکی زۆر نامۆ کە بۆ نموونە هەر وەکوو نموونەیە باسی بکەین. لە لای خۆمان ئەگەر ڕوو خۆش بێ لەگەڵ کڕیارا سوودی ڕکابەرییە. چونکە ڕکابەرەکەمان ڕووی خۆش نییە، گەر ئێمە ڕوومان خۆش بێت کڕیارەکەی نین بۆ لای خۆمان. لە وڵاتانی دەرەوە فەرزە ڕووت خۆش بێت، ناتوانین ڕوو خۆش نەبێت. لە لای خۆمان ئەگەر پابەند بی بە وەعد و بەڵێنی خۆتەوە، بۆ نموونە کاتێک پارەی کەسێکت لایە، من شتێک دابین ئەکەم بۆ بزنسەکەی خۆم ئەچم لە جوملە فرۆشێک ئەیهێنم. پابەند بم بەوەی لە کاتی خۆیا شتی بۆ بەرم، پارەکەی بۆ بگێڕمەوە وەکو سوودێکی ڕکابەری دیارە. ئەتوانم بڵێم من پارەی کاشم پێیە، لە کاتی خۆیا پارەت بۆ ئێنم تۆزێ داشکاندنم بۆ بکە. لە وڵاتانی دەرەوە بەو جۆرە نییە، تۆ فەرزە ئەگەر پابەند نابی یەکسەر بڕۆ بۆ دادگا. کۆمەڵێ کۆمەڵێ شتمان هەیە لای خۆمان چونکە سەرەتایین لە بزنس دروستکردنا هێشتا گەشەمان نەکردووە بۆیە شتەکان سەرەتان دروست ئەبن وە زایدەن ژینگەکانیش زۆر زۆر جیاوازن لە لای خۆمان. لەبەر ئەوەی ئێمە ناتوانین بڕۆین بەرهەمەکانی خۆمان تۆمارکەین لە شوێنێک لە حکومەتا و لە داهاتووا هەر کەسێ ئەم شتەی کرد پارەیە بۆ ئێمە بێتەوە نەتوانێ بەرهەمەکەی ئێمە بدزێ سەرکەوتوو نابین بۆ نموونە هەر ئەو بەستەنیە ترشەی کە ئێمە باسمان کرد ئەگەر گەنجێکین تەنها یەک بیرۆکەی بەستەنی ترشمان هەیە ئەچین بەستەنیە ترشەکە لەسەر عەرەبانەیەکی بچووک دایانین سەرکەوتوو بووین چی ڕوەدا یەکێ لە بەستەنی فرۆشە گەورەکان ئەیبا بۆ خۆی بیرۆکەکە و کۆتایی پێ دێت. کرد لە ناوچەی پیشەسازی بووم یەکێک ئەزبەری دێفرۆش چوومە لای وتم کاکە بۆ ڕێواس ناڕنیت و چوزانم لە ڕنەی بیت و بیکەی بە ئەزبەریت بڕوا بکە تامی خۆشە خۆ ئەمە شتێک نییە 100% وایە. یانی زۆر شتی سە هەڵوژە هەیە چوالە هەیە دڵنیا بە ئەو بەستەنی و ئەو ئەزبەریدانە بەم شێوازە ئەوەش ئەوە خۆی بیرۆکەش نوێگەرییە. ئەوە بیرۆکە ئاوا لە بیرۆکەشمان دایکە هەیە. بێت بەڵێ بیرۆکە ئاوها لە دایکە بێت. باشە کەواتە کاک گەشتیار وەکو کۆتا پرسیاری من ئەگەر بەڵێ. گەنجێک ئێستا بینەری ئەم بەشەی بەرنامەکەمان بێت بیەوێت بزنزێک کارێک بۆ خۆی دانێت تۆ وەکو ڕاوێژکارێک لەم بوارەیە بە چەند خاڵێک پێی بڵێ کە ڕەچاوی چی و چی بکات بۆی کە سەرکەوتوو بێت لە بە بزنسەکەیا. بڕوای من زۆر گرنگە ئەبێت بیخوێنێتەوە لە کوێیە ئەگەر گەنجێکە بێ پارەیە و پارەی کەم پێیە و ناتوانێ بڕواتە پێشەوە نابێ بڕوا بەلای بزنسێکا کە کاڵا فرۆشتن و بەرهەم دروست کردنە ئەبێ بڕوا بەلای بزنسێکا کە خزمەتگوزاریە خزمەتگوزاری ئەوەیە کە تۆ ئیشێ بۆ کەسێک ئەکەی لە بەرامبەرا پارەیەک وەرەگری ئیتر لە فیتەریەوە هەتاکو ئیشی ناوماڵ هەتاکو خەیاتیە تا دیزاینەریەک ئەمە یەکەم شتە کە دۆخەکەی خۆم ئەخوێنمەوە چونکە بزنس وەکو ئەها پلەیستەیشنمان ئەکرد خوێنی لێ ڕۆشت کەسەکە بزنس لە هەمان شتە چێ تۆ هەموو مانگ خوێنێ لێ ئەڕوا هەموو مانگە پارەت لێ ئەچێتە دەرەوە ئەبێ بزانین ئایا تەحەمولی ئەم پارە لێچوونە ئەکەین یان نا دووەم شت ئەبێ یەکلا ببێتەوە لەگەڵ خۆیا بڕیار بدات تەنها یەک بیرۆکەی هەبێ بۆ پانزە ساڵی داهاتووی ئەوە زۆر خاڵێکی گرنگە یانی وەرە چوار بیرۆکەت هەیە هەر چوار بیرۆکە لەسەر پارچە وەرەقە بنووسە دوایی دەست کە بە دڕاندن یان یەک پارچە وەرەقە بێڵەرەوە دڕاندنی زۆر قورسە لە دڵی گەنجێکا چونکە کە ئەیدڕێنی وەک وایە لە دڵتەوە دڕاندبێتت زۆر زۆر قورسە ئەگەر تەنها یەک بیرۆکەشت هەیە بیرۆکەکەت بنووسە لەسەر پارچەی وەرەقە، پارچەی وەرەقەی سپی تر بێنە لە تەنیشتی دایبنێ، پارچە وەرەقە سپیەکە بدڕێنە. یەعنی دوودڵیم دڕاند. ئیتر من جارێکی تر ڕێگە نادەم بیرۆکەی تر بێتە خەیاڵم تا پانزە ساڵی تر. ئەمە دووەم خاڵە کە زۆر زۆر گرنگە. سێیەم خاڵ، پێویستەکا واز لە هەواڵ بێنێت. واز لە هەواڵ، لەوەی چی ڕووەدا لە بار لە بازاڕا، لەوەی بارودۆخ چۆنە، ئەبێ واز لەمە بێنێ. زۆر جار لە ڕکابەر ئەترسن لە سەرەتای دروستکردنی بزنسا، بەس بە بڕوای من ڕکابەر شایانی ئەوە نیە لێی بترسی. چونکە گەنجێک کە تازە بزنس دروست ئەکات، گەورەکانی بازاڕ ڕکابەری ئەم نین، ئەم ڕکابەری ئەوانە. ئەمە یەک. دوو، ڕابردووی خۆی ڕکابەریتی. ئەم گەنجە تا ئێستا یەک کڕیاری نەبووە. ئێ کوا کە من یەک کڕیارم نەبوو، من من ڕکابەری کەسێکم کە هەزار کڕیاری هەیە، من کڕیارێک لەوە هێنم نەک ئەو کڕیار لە من بەرێ. تا دوو ساڵ مانگی یەک، مانگی دووەم مانگی یەکەمی خۆم ڕکابەرم. مانگی یەکەم شەش کڕیارم هێنا و مانگی دووەم با بیکەم بە حەوت کڕیار، ئەوە ڕکابەرییەکەی منە. مانگی سێیەم بیکەم بە نۆ کڕیار، مانگی چوارەم بیکەم بە دە کڕیار. هەتا دوو ساڵ ڕکابەری ئێمە بەس ڕابردووی خۆمانە. لە دوای دوو ساڵ و ئەمجا تۆزێک گەورە ئەبین ئەوانەی تازە داخڵی بازاڕە ببن ببن بە ڕکابەری ئێمە بۆیە زۆر گرنگە دۆخی خۆمان بخوێنینەوە بە پێی دۆخی خۆمان بێین بیرۆکەیەک دیاری کەین کە بیرۆکەکەمان دیاری کرد بڕیار بدەین تا کۆتایی تەمەن پێی پابەند بین لەسەر ئەم بیرۆکەیە ئەوجا حساباتی ژمارەکانی خۆمان بکەین و واز لە هەواڵ بێنین و بڕۆین ئیش کەین بەرەو پێشەوە. دەستەکانت خۆش بێت. سپاستان زۆر زۆر سپاس بۆ تۆ. سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. سپاستان ئەکەم. هیوادارین دڵنیاشم جێکی خۆی گرتووە. زۆر زۆر سپاس سپاس بۆ دووبارە دەستت خۆش بێت. دەستی ئێوەش خۆش بێت. خۆشەویستان زۆر ئێمەش سپاس. سپاسی ئێوە ئەکەین کە تا ئێستا بینەری سەرجەم بڕگە و بابەتەکانی ڕۆژێکی نوێ بوون. تا بینینەوەیەکی تر ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەکتان. خواتان لەگەڵ و کاتێکی ئارام. دەست خۆش دەست بێت خۆش کاک کاک گەشتیار. گەشتیار گیان. زۆر سپاس زۆر سپاس. بەڕێزت.